ئێستا کە هەموومان لەبەر سێبەرین، ئەگەر چەند دەقەیە کارەباکە بکوژێنینەوە هەموومان حاڵمان تێک دەچێ، چونکە بەڕاستی گەرمە. یەکێک لە هۆکارەکانی ئەو گەرمی کە ئەمڕۆ ئێمە دەیچێژین، ئەو گەرما و ناڕەحەتی کە تەحەمولی ناکەین، وەکو سەبەبێک خۆرە. خۆر گەرمیەکەمان پێدەبەخشێ، ئەو گەرمی کە ناڕەحەتمان دەکا، عەزێتمان ئەدا، بێتاقەتمان دەکات. لە کاتێکە زانایان دەفەرمونون تقریبا 29 ملیۆن میل لە ئێمەوە دوورە خۆر، 29 ملیۆن میل دوورە لە ئێمەوە، بەڵام ئێمە ناڕەحەت دەبین لەبەر سێبەرەکەیش گەرمی خۆر تەئسیرمان لێکا لە ماڵەکانی خۆمانە. بەڵام ئەوە دڵنیا بنەوە ڕۆژێک دێت خۆر زۆر نزیک دەبێتەوە لە ئێمە، یەک بە یەکی ئێمە ئەو ڕۆژە لە پێشمانە هەمومان دەیبینین. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیح مسلمدا دەفەرمێ لە ڕۆژی قیامەتە خۆر لە سەروی یعنی کە لە سەروی ئاسمانەکانە چەنێ بەرزە، نزیک ئەبێتەوە لە سەری خەڵک حتا بەقەد میلێک، بەقەد میلێک دەمێنێ لەبان سەری خەڵک. ئەو کەسێک کە حەدیسەکە ڕیوایەتەکە ئەڵێ واللهی نازانم مەبەستی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم میل میلێک بوو کە ئەمڕۆ پێی دەڵێن میل مایل، یاخود نازانم مەبەستی ئەو میلە بوو کە چاوی پێ ڕەژی، واتە ئەوەندە نزیکە بێتەوە. ئێستا حالیەن 29 ملیۆن میل دوورە لە ئێمە، بەڵام ڕۆژێک دێت یەک میلێک لە دوور ئێمە دوورە. ئەو خۆرە لە ڕۆژی قیامەتە ئالەو شوێنەی کە ئینسان دەوەستێت 40 ساڵ بە پێوە، یەک بە یەک تووشمان دەبێت، خۆر لێمان نزیک ئەبێتەوە. حتی لە ئەثەرێکی صحیح تەرغیب هاتووە ئیمامی سەلمانی فارسی ڕەزای خوای لێبێ کە قسەی سەحابە حکمی حەدیسی پێغەمبەری خوا هەیە صلی الله علیه وسلم ئەفەرمێ لە ڕۆژی قیامەتا خۆر 10 ئەوەندەی ئێستا گەرمی پێ دەبەخشێ، واتە بەقەد 10 ساڵ گەرمی پێ دەبەخشرێ. خۆر بەقەد 10 ساڵ گەرمی پێ دەبەخشرێ، دێتە بانسەری خەڵک، هەموو خەڵکی عارەق دەکا و ناڕەحەت دەبێ. بەڵام لەو ڕۆژشدا کۆمەڵە کەسێکی بەختەوەر هەیە کە چەند تاقمێکن، حەوت تاقم زیاتریشن، لە ژێر سێبەری عەرشی خوای گەورەدان، ناخۆشی ناڕەحەتی ئەو خۆرە نابینن. کەواتە ئێمە ئێستا پانکەمان داناوە، موبەڕیدەمان داناوە، سبلیتمان داناوە، فێنککەرەوەمان داناوە بۆی کە فێنک بینەوە لە ماڵەکانی خۆمانە، لە کاتێکە لە ژوورەوە خۆریش لێمان نادا. بەڵام ئایا چیمان ئامادە کردووە بۆی لە قیامەت فێنکمان کاتەوە؟ ئایا ئەو تاقمانی کە لە ڕۆژی قیامەتا لە ژێر سێبەری عەرشی خوای گەورەدان ئەو سیفەتانەمان تایە؟ دڵما بە مزگەوتەوە بەسرابی ئەهلی جومعە بوو جەماعەت بین، خێر و سەدەقە بکەین، لە ترسی خوا بگرین، خۆمان لە زینا و بەدڕەوشتی بپارێزین، کۆمەڵە سیفەتێکی تر. بۆیە ڕۆژێک خۆر لە ئێمە نزیک دەبێتەوە، لەبان سەرمان دەبێ گەرمیەک. پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم خەڵکی ئەوەندە ناڕەحەتە بێ بەهۆی خۆرەوە ما لا یطیقون، یعنی لە توانایاندا نامێنێ، بێتاقەتە بن. کەواتە شتێک بۆ ئەو ڕۆژەی خۆت ئامادەکە. ئەم گەرمایە گەرمای ساحەی مەحشەرت بەبیر بهێنێتەوە. ئێستا کە لە دەرچتە دەرەوە خۆرەکە لێت ئەدا، ئەوەت لەبیر بێ ڕۆژێک دێت لە ساحەی مەحشەرە ئەو خۆرە لێت ئەدا ئەگەر لە ژێر سێبەری عەرشی خوادا نەبیت. بەڵام برسێتی بە پێی پەتی، بەبێ جلوبەرگ، بەبێ ئەوەی شتێکە بێ باوەشێنی خۆتی بێگە و فێنکت کاتەوە. چی بۆ ئەو ڕۆژە ئامادە دەکەی؟ ئەمڕۆ ئامادەی کە لە دوای مردنت پەشیمان بوونەوە سوودت پێ ناگەێنی. ئایا دەزانین یەکێتر لە هۆکارەکانی ئەم گەرمای کە ئێمە چەندێ ناڕەحەتمان دەکە جگە لە خۆر هۆکارێکی تریش هەیە خوای گەورە دایناوە؟ جگە لە خۆر هۆکارێکی ترێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیحی بخاری مسلم دا هاتووە دەفەرمێ دۆزەخ جەهەنم پەنا بخوا، سکاڵای بردە لای خوای گەورە، شکاتی بردە لای خوای گەورە، فەرمی خوایە گیان. من هەندێکم هەندێکمی خواردووە، پەنگم خواردووەتەوە، پەنگ چۆن دەڵێ خەریکم دەتەقمەوە. ئەی خوای گەورە ئیزنم بدە با دوو هەناسە بدەم دۆزەخ، چونکە هەندێکم هەندێکمی خواردووە. پەنا بەخوا هەمووی بورکان و هەمووی ئاگرە. خوای گەورە ئیزنی دا دوو هەناسە بدە، هەناسە ئەو هەناسەی خۆمان هەناسەی دەدەین ئاساییە، بەڵام هەناسەی دۆزەخ جیاوازە. خۆشەویستی خوا فەرمیێ صلی الله علیه وسلم لە زستانە هەناسەیەکیدا ئەو سەرما و سۆڵا سەختە کە ئەیبینن، ئەو وشکە سەرمایە کە ئەیبینن بەهۆی هەناسەی دۆزەخەوەیە، چونکە دۆزەخ شوێنی زۆر ساردی تایە، پەنا بەخوا لە شوێنە گەرمەکە خەتەرترە. و ئەو گەرما و ناڕەحەتی کە لە هاوینە ئێوە دەیبینن بەهۆی هەناسەی دۆزەخەوەیە. پەنا بەخوا هەناسەی دۆزەخ ئێمەی ناڕەحەت کردووە، ئەی ئەبێ دۆزەخ خۆی چۆن بێت؟ بۆیە کاتێک کە خوای گەورە فەرمی ئین عذاب ربک لواقع، بەڕاستی عذابی خوا دێتە جێ و خەڵکی تووشی دەبێ ئەو کەسانەی کە شایانی عذابی خوان. کاتێ ئیمامی عومەر ڕەزای خوای پەروەردگاری لێبێ گوێی لە پیاوێک بوو ئەم ئایەتەی دەخوێنا لە شەو نوێژە، فەرمی سوێن بەخوای کەعبە، ئەم سوێنەی خوا کە عذابی خوا دێتە دی و خەڵکی تووشی دەبێ سوێنێکی حەق و ڕاستە. ئیمامی عومەر هاتەوە بۆ ماڵ لە ترسی دۆزەخ یەک مانگ یەک لەسەر جێگا کەوت و نەخۆش کەوت. خەڵکی دەهاتن سەردانیان دەکرد، نەیان دەزانی ئیمامی عومەر بۆچی نەخۆشە، چونکە بە خەڵکی نەوت لە ترسی جەهەنم نەخۆش کەوتومە، لە کاتێکا سەتاسەد زەمانی کراوە کە ئەو هیچ ناخۆشی و ناڕەحەتێک نابینێ. خوا وەعدی داوە ئەگەر هەناسەیەکی دۆزەخ پەنا بەخوا ئەوە ناڕەحەتمان کە ئەو گەرمایی کە لە هەنێ وڵاتی تر هەیە کە ئێمە هێشتا باشترین بەهۆی هەناسەیەکی دۆزەخەوەیە، ئەی ئەبێ عەزابەکەی و ئاگرەکەی چۆن بێ؟ پەنا بەخوای گەورە. کەواتە ئەمڕۆ خۆت ئامادەکە، ئەو گەرمایە هەناسەی دۆزەخە لەگەڵ خۆرەکەدا خوای گەورە ئەوە ئێمەی پێ ناڕەحەتەکە بۆی ئێمە جەهەنممان بیر بکەوێتەوە. وتمان یەکێ هۆکارەکانی گەرما، یەکێ لە هۆکارەکانی گەرما بریتیە لە هەناسەی دۆزەخ، ئەو گەرمای کە ئێمە ناڕەحەتمان دەکەن. ئەی باشە با بزانین ئەو کەسێک کە لە دۆزەخایە، ئەو کەسێک کە ئەهلی دۆزەخە، پەنا بەخوا ئەهلی جەهەنەمە، ئەی هەناسەی ئەو چۆنە؟ لە حەدیثێکی صحیح تەرغیبە هاتووە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم دەفەرمێ بە صحابەکان دەفەرمێ ئەگەر لەناو ئەم مزگەوتەی مندا، مزگەوتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەگەر 100,000 خەڵک لەناو ئەم مزگەوتا بێ یاخود زیاتر لە 100,000یش، 100,000، بەڵام دەفەرمی وفيهم رجل من أهل النار فتنفس فأصابهم نفسه لاحترق المسجد ومن فيه. پەنا بەخوای گەورە ئەگەر 100,000 خەڵک زیاتر لە 100,000 لەناو ئەم مزگەوتەی منابێ، مزگەوت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، تەنها یەک پیاوێک بێتە ناو ئەم 100,000ەوە ئەهلی دۆزەخ بێ، ئەوەی کە لە عەزابایە، یەک هەناسەیە بدا فتنفس ئەوای بکە لە ئەهلی مزگەوتەکە 100,000 خەڵک، ئەفەرمێ خۆشەویستی خوا صلی الله علیه وسلم مزگەوتەکە هەمووی دارەکەی و بەردەکەی و هەموو شتێکی دەسووتێ و ئەو 100,000 خەڵکەش هەمویان دەبن بە خەڵووس. پەنا بەخوای گەورە هەمویان دەسووتێن لە ئەحرەقەهم، دەفەرمێ هەمویان دەسووتێنێ تەنها هەناسەیەکی ئەهلی دۆزەخ. بۆ ئێمە خۆمان بەدبەختکەین، بۆ خۆمان بخەینە ناو ئاگرەوە لەبەر خاتری ئەم دنیایە کە هیچ قیمەتێکی نییە. با ڕێگای خوا بگرین. ئەوە هەناسەی دۆزەخ بێ، ئەبێ کێم و جەراحەتەکەی چۆن بێ، ئەبێ ئاوە گەرمەکەی چۆن بێ، ئەبێ ئاگرەکەی چۆن بێ، ئەبێ بورکانەکەی چۆن بێ. کێ تەحەمولی ئەوە دەکا؟ هەناسەیەک 100,000 خەڵک بسووتێنێ، مزگەوتێ گەورە بسووتێنێ کە 100,000 خەڵک بگرێ، نە دیوار بەرگەی بگرێ، نە چەمەنتۆ، نە بلۆک، نە بەرد، نە مرۆڤ. ئەبێ عەزابەکەی چۆن بێ؟ پەنا بەخوای گەورە. کەواتە با بە خۆماندا بچینەوە، با بە خۆماندا بچینەوە ئەم گەرمایە وامان لێ بکات جەهەنمان لەبیر بێ، نەک زیاتر گوناه و تاوان بکەین، چونکە ڕۆژێک دێ هەمومان. بەسەر پردی سیڕاتا تێ ئەپەڕین کە خواری پردی سیڕات ئاگری دۆزەخ هەمومان دەیبینین بەخوا بەڵام بەختەوەر ئەو کەسەیە بتوانێت بیپەڕێنێ. یا ڕەبی خوای لەو کەسانەمان بگێڕی ئیسلاحی حاڵمان بکەی لە گوناهی دایک و باوک و مردوەکانمان خۆش بی لە ئاگری دۆزەخ بە دوورمان کەی یا رب العالمین آمین. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. خوشکی بەڕێزم کاتێک کە لە مەتبەخ خەریکی خواردن دروستکردنی برای بەڕێزم تۆش بە هەمان شێوە کاتێک کە لە مەتعەمەکان و چێشتخانەکانە خواردن دروست ئەەکەی یا ئەچی بۆ سەفرێک خواردنێک دروستەکەی یاخود تۆ نانەوای خەریکی نانکردنی خوشکی بەڕێز و برای بەڕێزم کاتێ ئەو گەرمایە دەبینی بیرێ بکەرەوە لە ئاگری دۆزەخ بیرێ بکەرەوە لە ئاگری دۆزەخ. ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ هەندێ جار ئاگری دەکردەوە، ئاگرێکی هەڵدەگیرسان، ئەم لە دەستی لە ئاگرەکە نزیک دەکردەوە، ئەی فەرموو یەبنە الخەتابی ئەلەکە عەلە هذا صبر، ئەی عومەری کوڕی خەتاب لەسەر ئەم ئاگرە تەحەمولەکەی هەتا لەسەر ئاگری دۆزەخ تەحەمولکەی تۆش ئەو گەرمایە دێ بەسەرتا تەحەمولی ناکەی. بیرێ بکەرەوە ئایا من تەحەمولی ئەم ئاگرە ناکەم ئەبێ چۆن تەحەمولی ئاگری دۆزەخ بکەم چۆن بەرگەی ئاگری دۆزەخ بگرم بیرێ بکەرەوە بە خۆتا بچۆرەوە خوشکی بەڕێزم ئەو ئاگرە گەرمە دەبینی خۆت داپۆشە چونکە لە دەیا حەدیسە پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم ئەو ئافرەتی سافیرە بێ و بمرێ ئەهلی دۆزەخە. بە خۆتا بچۆرە واز لە سافیرەی بێنە واز لە قژ ڕووتی و سەر ڕووتی بێنە چونکە ئەوە سەقافەت نییە ئەوە ڕۆشنبیری و تێگەیشتن نییە ئینسان خۆی بخاتە ناو ئاگری دۆزەخەوە. لە حەدیثێکی صحیحی ئیمامی بوخاری مسلمدا هاتووە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم بە صحابەکانی فەرموو ئەم ئاگرەی کە ئەمڕۆ ئێوە بەکاری دەهێنن کە ئێمە خۆمان بەکاری دەهێنین ئیتر ئاگرەکە هەرچەندێ بەقوت بێت ئەو ئاگرەی کە پۆڵا دەتاوێنێتەوە ئەو ئاگرەی کە ئاسن دەتاوێنێتەوە ئەو ئاگرەی کە چێشتی پێەکەی ئەو ئاگری خواردنی پێەکەی هەموو جۆرە ئاگرەکانی دنیا هەرچەندێ بە قوت بێ ئەو ئاگرانە کە ئێوە بەکاری دەهێنن بەشێکە یەک بەشە لە 70 بەشی ئاگری دۆزەخ. چۆن؟ سەحابەکان فەرموویان ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم والله إن كانت لكافية، والله ئەگەر ئاگری دۆزەخ تەنها بەقەد ئاگری دنیا گەرم بێ بەسە بۆی کە ئینسان بەرگەی نەگرێت بەسە. بەڵام پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەو ئاگەرمای کە ئێوە ئەیبیرن لە ئاگردا ئەو ناڕەحەتی کە ئێوە دەیبین بەشێکە لە 70 بەشەکەی ئاگری دۆزەخ فضلت عليهن ب69 جزءا 70 بەشە ئەو ئاگری ئێوە یەکێکە لە 70 بەشەکە بەڵام ئاگری دۆزەخ 69 ئەوەندەی ئاگری دنیا گەرمە بەڵام نەک هەر ئەوەندەیش بیرکەینەوە واتە ئەو ئاگری دنیا زەربی حەفتای بکە کەڕەتی حەفتای بکە چەندێ گەرمە 70 ئەوەندە گەرمە ئاگری دۆزەخ 70 ئەوەندەی ئاگری دنیا پەنا بەخوای گەورە. بەڵام چۆنیش ئەم ئاگری دنیا هێشتا وایش نییە بۆ پێغەمبەری خوا فەرمووی صلی الله علیه وسلم ئەم ئاگرەی کە ئێوە بەکاری دەهێنن دوو جار خوای گەورە فڕێی دا 70 بەش ئاگرەکە 70 بەشە بەش ئی جەهەنم لەو 70 بەشە یەک بەشێک لە ئاگری دۆزەخ هێنراوە بۆ دنیا 69 بەشەکەی ماوەتەوە بۆ قیامەت. ئەم بەشە هێنراوە خوای گەورە دوو جار ئەم ئاگرە کە لە دۆزەخەوە هاتووە دوو جار لە ناو بەحرە خوای گەورە ئاگرەکەی تەخفیف و سارد کردوتەوە. ئەفەرمی ئەگەر دوو جار نەخرایەتە ناو بەحرەوە ناو دەریا گەورەکانەوە فڕێ نەدرایەتە ناو دەریاکانەوە هیچ کەسێک لە ئێوە نەیدەتوانی سوودی لێ وەربگرێ هیچ کەسێک لە ئێوە نەیدەتوانی نزیکی بکەوێتەوە. کەواتە ئەو بەشش کە لە 70 بەشەکەی دۆزەخ دەرکراوە دوو جار بە بەحر و بە ئاوی بەحر و دەریاکان سارد کراوەتەوە سوک کراوە. ئەگینا وەڵڵاهی کەس نەیدەوێرا چێشتێکی خواردنێکی پێ بکە، کەس نەیدەوێرا نزیکی بکەوێ. ئایا ئێمە تەحەمولی ئەوە دەکەین؟ کەواتە ئەمڕۆ خۆت ماندووکە، خۆتی لاککە، بزان ئایا تەحەمولی ئەو وەزعە دەکەی؟ نا والله تەحەمول ناکەی. بەڵام دەشبێ ئیدارە بکەی، بەردەوام بسووتێی، هەڵبقرچێی، بەڵام دەبێ هەر بسووتێی تەواو. کەواتە ئەم ئاگری دنیا ئاگری قیامەتتان بیر خاتەوە. خوشکە بەڕێزەکەم، برا بەڕێزەکەم، ڕێگای خوا بگرن، چونکە ئەوە لە پێشمانە. ئەمە تەحەمولی ئەم گەرمایە ناکەین. ئێمە چارێکی لەبەر ئەو خۆرە ناتوانین بوەستین، وەرە لەناو ئاگرێکدا بە 70 ئەوەندە و سەتەها ئەوەندەی ئاگری ئەم دنیایە گەرم بێت، ئەبێ بچێژی عەزابی خوا. تەحەمولی دەکەی؟ نا والله. بەڵام دەشبێ هەر ئیدارە بکەی لەگەڵیتە. نەخۆشێک ئازاری هەیە، ئازارەکەی هەموو کەسێ تەحەمولی ناکە، بەڵام دەبێ هەر لەگەڵیا بێ. تازە چار نییە، دۆزەخیش بە هەمان شێوەیە. خوای گەورە بمان پارێزێ. خۆشەویستان، ئێوە تا من عارەقم کردووە، ئێوەش زۆربەتان لەوانەیە عارەقتان کردبێ و کاتێکیش کە بڕۆ بەر ئەو خۆرە تۆزێ بوەستە، عارەقێ باش باش دەکەی. ئەم عارەقە کە ئێمە دەیکەین با عارەقکردنی ڕۆژی قیامەتمان بیرخاتەوە. ئەو ڕۆژێک کە لە ساحەی مەحشەر دەوەستین، خۆشەویستی خوا صلی الله عليه وسلم لە حەدیثێکی صحیح مسلمدا دەفەرمێ خەڵکی لە ساحەی مەحشەرە کە خەڵکی خوای گەورە کۆی دەکاتەوە، وحشرناهم فلم نغادر منهم أحدا، خوا هەموو خەڵکی کۆ دەکاتەوە، یەک کەسێک جێ نامێنێ. دەسەڵاتدار، بێدەسەڵات، زاڵم، خواناس، خوانەناس، کافر، مسلمان، هەمووی دێ بۆ ساحەی مەحشەر. جا ئەو کەسانە لە ڕۆژی قیامەتا خۆشەویستی خوا فەرمی صلی الله عليه وسلم بە پێی کردەوەکانیان لە ناو عەرەقدان، عەرەق دەکەن، عەرەق دەکەن. ئەم عەرەقکردنە بە پێی کردەوە خراپەکانی خۆت، خراپەت زیاتر بێ عەرەقەکەت زیاترە. بۆیە دەفەرمێ خۆشەویستی خوا صلی الله عليه وسلم ئەو ڕۆژێک کە وەستاوی بە پێوە، بەبێ جلوبەرگ، بەبێ خواردن و خواردنەوە، لە ترسا حاڵت نییە، ئەمجا عەرەق دەکەی. چەنە تاوانە زیاتر کرد بێ شەرمەزاریەکەت زیاترە، خەجاڵەتێکەت زیاترە، عەرەقەکەت زیاترە. دەفەرمی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەیە هەتا قولەپێی عەرەق دەکا، عەرەقەکەی هەتا قولەپێیەتی، ئەو شوێنێکە دەستنوێژ دەگری، واتە زۆر کەمە. هەیە هەتا ئەژنۆی عەرەقی کردووە، لەناو عەرەقایە عەرەقی خۆی. دەفەرمێ هەیە هەتا پشتوێنە و ناوکی عەرەقی کردووە، ئەوەندەی لەناو عەرەقدایە، چۆن ئینسان بچێت ناو ئاوێک و ئەوەندەی لەناو ئاودا بێ، یا هەتا ئەژنۆ ناو ئاودا بێ. و دەفەرمێ هەندێکی تایە هەتاکو کوێی دەمی، هەتاکو گوێیەکانی لە عەرەقدایە، بەپێی تاوانەکانی خۆت. چاکەت زیاتر بێ عەرەقەکەت کەمترە، خراپەت زیاتر بێ عەرەقەکەت زیاترە. ئەم عەرەقە لە پێشی هەموومانە، ئیلا مەگە کەسانێک خوا ڕەحمیان لێ بکات. یا ڕەبی خوا لەو کەسانە بین کە لە ژێ سێبەری عەرشی خوادان. ئەو بەختەوەرانە عەرەق ناکەن، ناڕەحەتی خۆر نابینن. خوای گەورە دەفەرمێ لا يحزنهم الفزع الأكبر. ئەو ناڕەحەتیانی ڕۆژی قیامەت کە دێت ئەوان ناڕەحەت ناکە، خەمباریان ناکە، چونکە جێگایان خۆشە. جا بزانە ئەو کەسانە کێن کە لە ژێر سێبەری عەرشی خوادان، تۆش لەو کەسانە بە، بە ئیزنی خوا ئەو کاتە دڵخۆش دەبیت، ئەو کاتە بەختەوەر دەبیت. کەواتە ڕۆژێک دێ ئێمە عەرەق دەکەین بەپێی تاوانەکانی خۆمان. ئەم عەرەقی کە ئێستا عەرەق دەکەین و بێتاقەت دەبین، با ئەومان بیرخاتەوە ڕۆژێک دێت گوناه و تاوان بەڕاستی باجەکەی بە قورسی ئەدەین. جا هیوادارم ئەوەی کە باسمان کرد، ئەم گەرما و ناخۆشی و ناڕەحەتی کە تووشمان دەبێ و ناڕەحەتمان دەکا، قیامەت و دۆزەخ و ساحی مەحشەرمان بیر بخاتەوە. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات. یا ربی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی. خوایە گیان ئەوانەی لە نەخۆشخانەکان و لە ماڵەوە نەخۆشن خوایە شیفایان بدەی. یاڕەبی خوایە ئەوانەی قەرزارن قەرزاریان بۆ دەبرکەی، ئەوانەی حاڵیان خراپە حاڵیان باشکەی. یاڕەبی خوایە لە عەزابی قەبر و جەهەنممان پارێزی. یاڕەبی خوایە بمان خەیتە بەهەشتەوە لە دۆزەخ بمان پارێزی. یاڕەبی خوایە هەر کەسێک بۆ ئیسلام و ئەم میللەت و موسڵمانانە چاکە خوایە سەرکەوتووی کەی. یاڕەبی خوایە هەر کەسێک بۆ ئیسلام و موسڵمانان و ئەم میللەتە خراپ و خائین و زاڵمە خوایە بە گەورەیی خۆت لە ناوی بەری. یاڕەبی خوایە پشتیان بشکێنێ وەی کە زاڵم و زوڵم لە خەڵکی دەکا. یاڕەبی خوایە قەبر و قیامەت و دنیاشیان لێ تاریک بکەی یا رب العالمین. ئەوەشی خەڵکی خۆش دەوێت لەگەڵ خەڵکا باشە خۆی سەرکەوتووی کەی. آمین آمین آمین. وصلی الله علی محمد وآله وصحبه اجمعین.